ماوەی چەند ڕۆژێکە پەرلەمان عێراق پشێوی بە خۆوە دەبینێ. چاودێرێکی سیاسی ئاماژە بۆوە دەکا ئەوەی کە لە پەرلەمانی عێراق ڕوودەدا گزارشتە لە ڕووداوەکانی نێو کۆمەڵگە عێراقی هاوکات ئەندامێکی حزبی شوایی کوردستان بە پێویستی دەزانێ کە کورد لەو دۆخەدا لە کاتی دابەشبوونی پەرلەمان عێراق بۆ دووبەرە بێلایەنی خۆی بپارێزێ. بێگومان ئەو دابەشبوونی ئێستا لە پەرلەمانی عێراق گزارش لە دۆخی کۆمەلگا دەکات، چونکە کۆمەلگایش بەو شێوەیە کە هەیە لەو شێوەش خراپترش دابەش بووە بۆیە کورد لە عێراقدا، بۆیە کورد لە ڕاستیدا لە پێشتر و لە ئێستاشدا پێشم وای لە داتوشدا ناتوانێت چاوەڕوانیەکی زۆر لەسەر پەرلەمان عێراق و دۆخی عێراق بنیاد بنێ، چونکە ئەو هەستە ئێستا ئەو هەستە و عقلەتی لە عێراقدا هەیە بە هەموو شێوازێک دژ بە کورد و ئەیوە ئاماجەکانی کووردا چی لە ئێستا و چی لە داتوشە. ئەمە دابژبوونی بەڕای من دابژوونێکی سیاسی نیە بە پێچەوانەوە ئەمە نامتمانی نێوان ئەو بەژاربوانی پەرلەمانی عێراقا. من پێم وایە دەبێت کورد لە ئەم هەڵوێستەی کە ئێستا لە پەرلەمانی عێراقا ڕوودەدا کورد بێلایەنی خۆی لە دەست نەدا و تا وەکو تەرەفی سێم چاوەڕوانی معادلەکانی نێوان دوو تایفەی گرنگ کە سنە و شیعە لە پەرلەمانی عێراق یەکلا بکرێتەوە. پێم وایە ئەمە شەڕی دەسەڵاتیەکە و هەمان پلانی پێشووی داگیرکارانی عێراق کە بە ناوی ئەمریکا و هاوپەیمانەکانی هاتن دەبێت عێراق بەرەو پارچەبوونێک بڕوا بە ئارەزووی ئیمپریالیزمی جیهانی و بە ئارەزووی ئەو دەوڵەتە سەرمایەدارین کە لە بواری ئابوریا دەیانوێت مۆنۆپۆلی خەڵک بکەن. پێچەوانە من پێم وایە دەبێت کورد لەمێ بێلایەن بێ و هەڵوێستی نیشتیمانی خۆی بپارێزێ. ئاڵۆزیەکانی نێو پەرلەمانی عێراق لە کاتێکدایە کە ساڵانێکە حکوومەتی هەرێمی کوردستان چەند کێشەیەکی هەڵواستراوی لەگەڵ بەغدادا هەیە و نەگەیشتۆتە ڕێکەوتن. سکرتێری حزبی سۆسیالیستی دیموکراتی کوردستان جەخت لەسەرەوە دەکاتەوە کە حکوومەتی ناوەندی هیچ نیازێکی نییە بۆ ڕێکەوتن لەگەڵ حکوومەتی هەرێم. پێم وایە چارەسەر لەگەڵ عێراق باوەڕ ناکەم بگەنە نەتیجە، چونکە تۆ لەگەڵ عێراق عێراقیش ئامادە نییە داوای لێبردن بکە لە ئەنفال و لە شیمیاوی لە کوردستانی داوە، بەڵام داوای لێبردن لە کوێ دەکا و لەوە شوێن ئیترەکات ئەنی خۆی ئەوە لەەوە تۆ دەستێ بکات. دوای ئەوەم تۆ لەگەڵ عێراق لەسەر چی ئەتوانین ڕێکەوی؟ لەسەر ئەرز ڕێگەکەوی، لەسەر جێش ڕێک ناکەوی، لەسەر میزانە ڕێک ناکەوی، لەسەر علاقات ڕێک ناکەوی؟ ینی کۆمەڵ هێشت هەیە باوەڕ ناکەم بە ئاسانی ئێمە ئەوەی ئێمە مەبەسمانەوە ئەوەی عێراق مەبەسێتی باوەڕ ناکەم بە ئاسانی بگێنە نەتیجە. پێشووتر لە سەرئاستی حکوومەت هەرێمی کوردستان کێشەی لەگەڵ بەغدادا هەبوو، ئێستا کێشەی کورد لەگەڵ بەغدا گوازراوەتەوە بۆ هۆڵی پەرلەمانیش. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەوەری گرمێنە.